هۆنراوەی جوانی بەهار، خوێندنەوەی کوردی پۆلی چوارەمی بنەڕەتی. ئاوی قەڵبەزەی سپی و ڕەنگاوڕەنگ. لە گەرووی کەژا ئەیکا بە ئاهەنگ. وەختێکە داوگە دێتە پێکەنین. مەلانی بزێو دێنە هەڵپەڕین. بووکی بەهاری جوانی ڕازاوە. لە کوردستانا خێمەی هەڵداوە. لە سەر لووتکەی شاخ تاجی زەردەپەڕ. پرشنگ ئەهاوێ بۆ ناو ئاوی کەڕ. لە سەر کەناری چەمی پڕ نەخمە. ئەو خونچە سوورەی ناسک و نەرمە. بەرگی داماڵی سەوزی ئاودامان. خۆی شت بە قەترەی بەفراوی کوێستان. وردە شەپۆلی جۆگەلەی بڵاو. ختووکەی بەردە لە کەناری ئاو. وەکوو فریشتە گوڵی هەڵوەریو. لەسەر سنگی ناو جۆگەی وەکوو زیو. ئەڕۆن بەرەو خوار بە پشتە مەلە. ئەپرژێتە دەمیان تیشکی ئەو کەلە. کامەران.